گیان. بە لەقەلەقەوە ماڵ کە حەسەن وە دەناوێتەوە دیسان. زۆر سوپاسی دەکەم، زۆر سوپاسی دەکەم. دەستەکانی خۆش بێ، سەرکەوتوو بێ، خودموختاریە وەربگری. نۆشی گیانیان بێ ئەو نانە. خاڵە وەرە بچۆ چێشتەکەت.